دوای بەردەوامبوونی بۆ ماوەی 7 ڕۆژ، حوتەمین پاڵوانتی شەترەنجی کلاسیکی خانزاد بە کۆتا هات، کە ئەم پاڵوانتیەش هاوشێوەی چالاکیەکانی پێشوو نێودەوڵەتیە و لەسەر ئاسی جیهان باوەڕ پێکراوە. سەرووی 60 یاریزان تیایدا بەشدار بوون. ئەم چالاکیەش دەبێتە 17مین چالاکی نێودەوڵەتی کە یانەی شەترەنجی خانزاد لە ماوەی 3 ساڵی رابردوو ئەنجامی داوە. ئێمن وەک کچێک لە یانەی خانزادەوە، وەک کچێک هەفتەمین بتوڵی کلاسیکی کە بەشداری دەکەم نادی خانزادا، کە بەهۆیەوە دەتوانین ڕتین بەدەست بێنین. لەپاڵ هەموو کچەکانەوە ئەتوانین پلەیەکی باش بەدەست بێنین. بەهۆیەوە سوپاسی نادی خانزاد دەکەین کە پشتگیریمان دەکات بۆ ئەوەی کە بتوانین کە پلەیەکی باش بەدەست بێنین. ڕێک خەران و سەرپەرشتیارانی حوتەمین پاڵەوانتی نێودەوڵەتی کلاسیکی خانزاد ئاماژە بۆ دەدەن سەرجەم ئەو پاڵەوانتیانەی یانەی شەترەنجی خانزاد بەڕێوەی دەبات لەلایەن یەکێتی شەترەنجی عێراق و یەکێتی شەترەنجی جیهان پەسەند کراوە و گرنگی تایبەتی بۆ یاریزانە کوردەکان هەیە. بەدڵنیایە ئەمە بڵین حەبەهەمین پاڵەوانتیە بڵین یانەی خانزاد ئەنجامی لە 2015 تا ئەم دەقەیە هەر حەبە پاڵەوانتێک لەلایەن یەکێتی شەترەنجی عێراق و یەکێتی شەترەنجی نێودەوڵەتی پەسەندە. بەدڵنیایەوە سوودی لە ساسا بۆ یاریزانە کوردەکان ئەبێت. باشترین بەڵگەش ئێستا بڵین پێش چەند ڕۆژێ بڵین لە بەغا پاڵەوانتی تەمەنەکان ئەنجام درا لەسەر ئاستی بڵین 8 ساڵ بۆ 14 ساڵ لە کۆی 4 یاریزانی کورد 3 یاریزانمان چووە قۆناغی دووهەمەوە. بێجگە لەوەی کە بڵین یانەی خانزاد لە خوارد تەمەن 14 ساڵەوە یەکەمی هەموو عێراق بوو. بێجگە لەوەی کە بڵین چەندین ساڵە بڵین هەر کوردەکان پێشەنگی بڵین هەموو پاڵەوانتەکانی عێراقن و بێجگە لە هەڵبژاردی عێراقی کوڕان و کچانە تا چینە خوارەوە. ئەمەیان بە دڵنیایە ئەم پاڵەوانتی بڵین سوودەکەی چییە؟ زۆر یاریزان حەزی لە یاری شترەنجە لە جیاتی بڵین لەم قەیرانی دارانێ بچێتە بڵین دەوڵەتە دراوسیەکان یان دوورتر بڵین ئەلێرە پاڵەوانتیەک ئەنجامە دێت و بە هەمان پێوەری کە یەکێتی شترەنجی نێودەوڵەتی ئەنجامەیەات ئەمانیش هەر ڕێتنیان بۆیتەوە. دوای بەردەوامبوونی پاڵەوانتیەکە بۆ ماوەی هەفتەیەک ئەنجامەکانی کۆتایی بەم شێوەیە بوو کە یاریەکانی بە سیستەمی سویسری نۆجەولەی بەڕێوە چوو بە کاتی 75 خولەك بۆ هەر جەولەیەک و زیادکردنی 30 چرکە بۆ جوڵەیەک. لە کوڕان حوسێن عەلی حوسێن بە پلەی یەکەم هات بە کۆکردنەوەی 9 خاڵ و ئەحمەد جەزا بە پلەی دووەم هات بە کۆکردنەوەی 7 خاڵ و جەعفەر نیوار بە کۆکردنەوەی 6 خاڵ و نیو لە پلەی سێم بیندرا. لەسەر ئاستی کچانیش کارین کەمال بە کۆکردنەوەی 5 خاڵ و نیو پلەی یەکەمی بەدەست هێنا. کازی وە سەلاح بووە خاوەنی پلەی دووەم بە کۆکردنەوەی 4 خاڵ و نیو. بە هاوبەشی لەگەڵ هێوی هیوا کە ئەویش 4 خاڵ و نیوی کۆکردەوە. میناوەژدی بە کۆکردنەوەی 4 خاڵ بووە خاوەنی پلەی سێم. لە حوتەمین پاڵەوانتی شەترەنجی کلاسیکی خانزاد جگە لە یاریزانانی کورد چەندین شەترەنجزانی جیهانی لە وڵاتانی دراوسێ و ئەوروپا و ئەفریقا بەشدار بوون. ئاری عەبدوڵڵا کێنێن هەولێر.